بینەرانی ئازیز بانگی بەڵێن ساڵە هاتنەوە بۆ پێشکەشکردنی دیدارێکی تایبەت لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. دیداری ئەمجارەمان تایبەت دەبێت بە کەمایەتیەکان لە وڵاتێکی وەکو عێراقدا. کەمایەتیەکان هەتا ئێستا بەچی گەیشتوون بە تایبەتی لە پاش پرۆسەی ڕوخاندنی ڕژێمەکەی سەدام حوسێنەوە. حکوومەتە یەکبەدوایەکەکانی عێراق لەو دەمەوە هەتا ئێستا چیان بۆ کەمایەتیەکان کردووە. گلە و گازەندەی کەمایەتیەکان لە چیدایە؟ نە هەر لە بەغدا بە تەنها لە هەرێمی کوردستانی عێراقیشدا. بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارانەی کە هەمانە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆ میوانداری بەڕێز سائب خدر دەکەین، ئەندامی دامەزرێنەری ڕێکخراوی ئێزدانی مرۆڤایەتی لە بەغدا کاک سائب، زۆر سپاسی ئامادەبوونت دەکەم بە خێراتی بۆ ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. پرسیاری یەکەمم لە جەنابت ئەوەیە، چ جۆرە گۆڕانکاریەک لە ژیانی کەمایەتیەکانە هاتۆتە ئاراوە بە تایبەتی لە پاش ڕوخانی ڕژێمەکەی سەدام حوسێنەوە؟ ئایا ئەو خواستانی کە پێشتر هەتان بۆ ئێستا هەندێکی بەدەست هاتوون؟ یا ئەستی بەدەستهێنانەکەی چەندە؟ بصراحة الحديث عن موضوع الأقليات أو المكونات العراقية إذا صح التعبير في العراق، بەڕاستی قسەکردن لەسەر مافە کەمایەتیەکان یان پێکهاتەکانی گەلی عێراق بابەتێکی گەورەیە بە تایبەتی ئەگەر قۆناغەکان جیابکەینەوە بۆ پێش 2003 یان دوای ئەو مێژووە. پێشتر عێراق سیستەمێکی تاکفەرمانڕەوایی هەبووە کە پرینسیپی تواندنەوەی بیرۆکەکانی کەمایەتی و پێکهاتە و نەتەوەشی لە ناو یەک پارتی سیاسیدا دەتواندەوە. بەڵام لە پاش ساڵی 2003 کە ئەو ڕژێمە نەما و هێدی دیموکراسی سەری هەڵدا، بوژاندنەوەیەک لە دۆسەی مافی کەمایەتیەکان و نەتەوەکاندا هاتە ئاراوە. لە نێو ئەو کەمایەتیانەشدا ئێزێدیەکان بوون کە بە یەکێک لە کەمایەتیە چالاک و کاریگەرەکاندا دەنرێت لە کۆمەڵگای عێراقدا. بەڵام هێشتا ناتوانین بڵێن ئێزدیەکان وەک زۆرێک لە کەمایەتی ئاینیەکانی تری وڵاتەکە بە تەواوەتی بە مافەکانی خۆیان گەیشتوون. هێشتا ئێزدیەکان لە ململانێدان بۆ بەدەستهێنانی مافەکانیان لە بوارەکانی بەڕێوەبردن و فەرهەنگی و دیبلۆماسی و زۆر بواری تریشدا. ناشبێت ئەوەشمان لەبیر بچێت ئێزدیەکان پاش داڕشتنی دەستوور دەستکەوتی گەورەیان هەبوو بە تایبەتیش لەو بەندەدا کە دەڵێت ئێزدیەکان و سابئیەکان ئاینن و ئەمەش دەستکەوتە، و بەپێی ئەو بەندەی دەستووریش مافی ئێزدیەکانە داوای مافەکانی خۆیان و هاوبەشی و یەکسانی بکەن لە دەرفەتەکاندا. بەڕاستی لە ئێستادا ناتوانین بڵێن ئێزدیەکان مافەکانیان بەدەست هێناوە و ناشتوانین بڵێن بەدەستیشیان نەهێناوە. باشە، تەگەرەکان چین؟ گرفتەکان چین لەبەردەمەوەی کە بگەنە ئەو خواستانەی کە هاتانە؟ بصراحة العراقيل براستي تاگەرەکان لە چەندەوەر و ڕوانگەوەن. یەکەمان دەگەڕێتەوە بۆ ئێزدیەکان خۆیان، نەبوونی ڕوانینێکی یەکگرتوو لەناو ئێزدیەکاندا و نەبوونی هاودەنگیەک لەناو ئێزدیەکاندا بۆ داواکردنی داواکانیان، و های کردو ئێزدیەکان لەناو زۆر دۆسێدا ون ببن یان پرد بن. بێلەوەش هێشتا بەگشتی لەناو عێراقیەکاندا وەها لە ئێزدیەکان و کەمایەتی ئاینەکانی تریش دەڕوانن، کەشتێکی نامۆن، و دەشتوانم بڵێم هێشتاش زانیارێکی تەواویان لەسەر ئاینی ئێزدی نییە. هێشتاش دیموکراسی و یەکتر قبوڵکردن لەلایەن هەندێک لە عێراقیەکان بوونی نییە. ئەمانە تەگەرەن، هەرچەندە لە ڕووی یاساییەوە هیچ بەربەستێک نییە بۆ دابینکردنی مافەکانی ئێزدیەکان، بەڵام چۆنیەتی دابەشکردنەکان لە دامەزراوەکانی دەوڵەتی عێراقدا وەهای کردو ئێزدیەکان بێبەش بکرێن لە بەدەستهێنانی هەندێک دەستکەوتە. لە وەڵامی پرسیاریەکەمە ئاماژۆ بەوە کە لە دەستوری عێراقدا دانراوە بە ئێزدیەکانە وەکو ئاینێک، ئێستش ئاماژە بەوە دەکەی کە تێگەیشتنێکی تەواو نییە لە شەقامی عێراقیدا سەبارەت بە ئاینی یەزیدی. بەڵام کاک سائب، لێرەدا من ڕوبەڕووی بڵین جۆرە پرسیارێک دەبمەوە. هەندێک دەنگ هەن لە ناو یەزیدیەکانە باز لەوە دەکەن دەڵێن نەکەر ئاینێکی جودان، بەڵکو نەتەوەیەکی جوداشن. ئەمەیان چۆن؟ فی الحقیقة من الرؤية البحثية لە ڕاستیدا ئەگەر لە ڕووی لێکۆڵینەوە لێی بڕوانین، ئەوە لە بەندی دەستوری عێراقدا ئێزدی وەک ئاین ناسراوە و هیچ دەستەواژەیەکی تری لەگەڵدا بەکار نەهێنراوە. بەڵام هەندێک خەڵکی ئێزدیش هەن کە دەڵێن ئێزدی نەتەوەیەکی جوداشە، بەڵام بەڕاستی ئەگەر سیر بکرێت لە سەدا 95یان یان لە سەدا 90یان، بڵێم زۆربەی هەر زۆری ئێزدیەکان بە زمانی کوردی دەدوێن. ئەوانەش کە بیرۆکەی تر دەخەنە ڕوو بۆ ئێزدیەکان، ئەوە لەو بڕوایەدا ئەو بابەتە دەچێتە خانەی ترەوە، و ئەمەش ئەوە ناگەنێت تایبەتمەندیەتی ئاینی خۆت لەدەست بدەیت. یعنی پێدوایە پەڵانێکی سیاسی هەبێت لە پشت ئەو جۆرە داوایانەوە کە هەن
لا أستطيع أن أجزم في هذا الموضوع، ولكن في العراق والواقع العراقي ناتوان بلام صدر صد وهايا بلام العراق بكاتكاني ولاتك كما يتأيني كان روبروي فشاري أيني دبنوا روبروي فشاري هندق للايان دبنوا كدشت سياسي بن بوش اسپاندنی هلویستی که دیاری کراو یعن با دسیانانی دسکوتی که دیاری کراو دمیوه سنگیب خمسر خاله که گرنگ اویش بونی انجومنی روحانی ازدیه او زور گرنگه هولکان لطکمه کردنی دامزراوی آینی ازدی دا چر بکرینه و چون که به حس کردنی و یک بونی کتارکان کاریگری که باشی دبید بسر اوانی رای که جاوازیان هیا لبابتکان دا. لعراقی امرو دا هموشت اگریتی تشیر لروی فشار خسنسر کمایتی آینی کان و مبستی اوی بخزین درین نو مسل سیاسی کان نو. جناب دوکو اندامی چی دا مزرینر لرخراوی ازدانی مروفایتی. حال سنگانه چیه با بجداری یزیدی کان لپوستکانی حکومتی نیوندی لبغدا؟ في الحقيقة يعني أنا بداية أحب أن أذكر إنه الفعاليات الثقافية والمدنية لراستي دا تالاتي هنري وفرهنجي كان لسردات لبغداد تنها بيروكبون بتعبتي لصالان شاستكان صدير رابردوا كإزدي كان ريان لبغداد كردوا بودو زينوي كارو قران بدوای در فتکانی کار کردن ده. بلام او بیروکانه نبونه فاکتر بو هبونی رخراوی که بابتیانی بو ازدیکان. بلام لپاش سالی 2003 زور هول هاتن آراوا بو پیکنانی دامزراوی روشنبیری و سیویلی به مبستی بلاو کردنوی روشنبیری ازدی. نه کار کردنی سیاسیانه. روشنبیرانی ازدی جمارگ لکاردرانیش لبغدا کار من لسر پیکنانی او رخراوا کرد. رخراوی ازدیانی مروفانه که ارکاکی هنانه آره جنگه که با ناساندنی آینی ازدی با دانشتوانی بغدا و شوینکانی تریش لعراقیش. حکومت عراقیش کار آسانی کرد با در هنانی مولتی کار کردن چون که لدستور دادن با آینی ازدی دان راوه. من مبستی پرسیارکم نیو نرایتی ازیدی کام بود لناو حکومت عراقا یا لناو پروسی سیاسی عراقا. فی الحقیقه اشکر سؤالک بصراحه متواجد في بغداد سپاس بو پرسیارکت براستی لپاش روخاندنی رجمی صداموا بو خوم لبغدا بوم برک اگاداریم لروشکه هيا ازدیکان نیو نرایتی کی اوتو یعنیه نکه لبغدا بلکو لحرمی کردستان عراقیش لبغدا لپوست بالاکان دا کس من نیه نازانی هکارکی چیه لگل اوج دا کتوانایی و ازمون و خوشویستی نشتیمان و همو او پیوانانش من هیا که باورگرتنی او پوستانه پیویستن لحکومتکی دکتر علاوی دا تنها وزیر یک من هبو با ماوی سالک و لم حکومتی نور المالکیش دا یک وزیر ازدی هبو اویش پاش آلو گور وزارتی که لادره استا تنها یک وروبری گشتی هیا لبغدا که ازدی بیش و اویش دا وزارتی اوقافه با پیچوانی کمیتکانی تری و کریسچیانکان و سابعیکان لوزارتکانی ترو لأوفیس دیبلوماسیکانی ولاتکش دا هیچ نوی نرایتی اک من نیا و براستیش نزانین بو لا هرمی کردستانی عراقیش هر به همان شویه و کارکی نزانن في الحقيقة أنا ركزت على النقطة الأساسية لست بالتحليل السياسي براستي لو برو آدم نبوني نيونراني ازديكان لحكمتي هرمي كردستان عراق ولا برلماني هرم نشاني كي زوري برسياريان لاي ازديكان دروس كردوا امرو ازديكان قرسايا كي زوريان هيا لصالي 2005 دا ازديكان هوكاريك بون بو پسند کردنی دستور لکاتیگ دا چند پارزگایگ بایکوتی دنگدانیان کرد لسر دستور اگر بحالاش دانا چوبم لحرمی کردستانیش تنها بروبری که گشتی من هیا لوزارتی اوقاف راگری که کولیش یان سرو که زنکوی کش من نیا لدمک داخل که بتوانه و خوان ازمونیش هن براستی امانه هموی نشانه که زوری پرسیاریان درست کردوا چرمونوی دانشوانی کرده زیدیکان لحر دو پارزگای دهوک و موصل دایا لپارزگای موصل روشی یزیدیکان چونه یعنی مستد بینین شبکه کان روبروی هرشی تیر و کاری دبنو للاین قایده و لانگرانی القایده و لپارزگای موصل که زوربی هر زوری دانشوانی یزیدی شیلیا یعنی گرینجی چی زوری هبو بجداری یزیدیکان لحال بجاردنکانی بونمونه انجومنی پارزگاه کده بلام نویش پوسته چی اوتوتانیه جامعه با کرتی بومباز که لروی آسایشی و لروی سیاسی شوا لروی بجداری تانو لپروسه کده لویل موصل چونه في هذا الموضوع بصراحة الإيزيدية الإرهاب
براستی ترور هیچ کسی که لعراق نبیارد و هیچ پیکاتیکش نبیارد و داشت لهندگ برده کمایتی این یکان زیادر روبروی او هیروش ترور کاریانه ببنوا و یکی اگل مبستکانش اویا تاوینه یک نشانی جهان بدرید که هشتا کمایتی این یکان روبروی سرکود کردن دبنوا بلا ازدیکان روبروی هرشی زوری ترور کاران دبنوا لموصل به همان شیو کریستیانکان و شبکاکانش اوانده پیوندی به ازدیکان و هبید لپارزگای موصل ازدیکان بجدارن لهموش تیک ده لحل بجاردنکانی انجومنکانی پارزگاکان ده لموصل بجداری که برچاو من هبوا استاج ماری که زور لازدیکان اندامی انجومن پارزگاکان بلام لپوستکانی برای بردنه هیچ پوستی کن نیا تنانت پوستی جگری پارزگاریش منپیه ندراوا هرچند زوری نش بون دنگی ازدیکان حوکاری دنگدان زورکی لیستی برایتی کردستانی بو لموصل بلام هشتا لو نهینه تیه نگین بو هیچ پوستک به ازدیکان ندرید. دیسانو دلم همان او روشی لبغده های بو ازدیکان و اوی هرمی کردستانیش لموصلش هاوشیویا و هر هموشی پیکوا به هیوایی که لای ازدیکان درست کردوا. چون که نیونرائیتی که راستقینه نیه لناو دسالاتکانی جبجه کردن ده و هست باوش نکن در فتی راستقینه یکسانی هیا. من لطوایی قسکان دواته دگم که پیم بلی کردی یزیدی کان نه له هریم کردستانی عراق و نه له بغداد درفتی تواوی خویان بو بجداری کدن پروسه سیاسی کان دا ورنه گرتو و هذا نقطه الجوهر النقطه التي احب ان امشكروكي او خاله کدمه جختی لب کموا که از دکان نه له حکومت نیوندی بغداد و نه له حکومت هریمش له هولیر ما فی تواوی خویان بدز نه هناوا و امش او خاله کدبیت چاره سر بکری هر بو یشه دگر موسر او دعوایی پیشتر کردم. دبیت ازدیکان باید خیزیاتر به تایبتمندیه که اینی خویان بدن. چون که هرچونی که نولیه دن رید، اما او راستی فراموش نکد که ازدیکان بشه که گرنگی میجوین اینین لعراق و هر بایش پیویست بغداد و هولیر به باید خویان بروانن. باشه پروژه تان چیه؟ او وکو کردی یزیدی بجره وکو عراق سیل سرب کهین. کردی یزیدی لعراق دا لهریمی کردستانی عراق دا چه جور پروژه چیه بو آینده خوی فی الحقیقه یعنی انا بحکم معرفت براستی من ناتوان قسل سر او بکم چون که دم راست و نیونری ازدیکان نیم بلام اونده دالم دبیت ام ای اس دی دنگوروانی نکان من یک بخین و ربازه راستکان من دیار بخین بو خدمت کردنی او راستیانی که خاونی ناوچه خومانین و دست زانین که مافکان ندرین بو دبیت بسندرین و دبیت اس دی کان به یک دنگ داوی مافکان کن نک بشیوی کی جواد که او کاته هیزو تکمه کی پیو نابید کاک صاحب زور زو سپاسی امدبون دکم لستودیو بشی کردی دنگی امریکا شکران جزیل.